سڵاوتان لێبێ لە فێرکاری ئەمجارە باس لە چۆنێتی گۆڕینی ڕەگەزی Bitmoji سناپچات دەکەین بۆ نمونە بەڕێزت کوڕیت و بە هەڵە Bitmoji کچت هەڵبژاردەوە یان بە پێچوانەوە بەڕێزت کچی و بە هەڵە لە کاتی دروستکردنی Bitmoji ەکە کوڕت هەڵبژاردووە بۆیە ئەگەر حەزتان لە فێرکاریە هەتا کۆتایی ڤیدیۆکە لەگەڵم بن سەرەتا ئەگەر بەڕێزت بینەرێکی نوێی لە کەناڵی یوتیوبەکەمان هیوادارم subscribe ی کەناڵەکەمان بکەی و زەنگۆڵەکەش چالاک بکەی بۆی بەردەوام بینەری فێرکاریەکانمان بی هەروەها دەتوانی بینەری کۆمەڵێک فێرکاری تر بی لە بەشی playlist کە لەوانەیە وەڵامی بەشێکی زۆری پرسیارەکانی ئێوەی بەڕێز بێت هەروەها بەردەوام ڤیدیۆ زیاتریشی لێ دادەنێین بۆی ئێوەی بەڕێز سوودی لێ ببینن دەڕۆینە ناو سناپچاتەکەمان مەبەستمان لە Bitmoji ئەمەیانە ئەوەی کە لەسەر passcode ەکەتە یان ئەوەی کە لە background ەکە هەیە ئەوەیان ئێستا بۆ نمونە ئەوەی من دامناوە Bitmoji یەکی کوڕە نێرە ڕەگەزەکەی دەیکەینە کچ با بڕۆینە ناو سەرتا دەست دەنێنە سەر هێمای setting کە لای دەسەڕاستی سەرەوە لە عەرەبیەکە لای دەست چەپە هەڵی دەبژێرین دێینە خوارەوە لە خوارەوە بە دوای Bitmoji دەگەڕین ئەوەیان دەیکەینەوە هەروەک دەیبین دەتوانین change outfit بکەین ئێستا change دەکەین لێرە دەتوانیت جل و بەرگ و پێڵاو شتەکانی بگۆڕی بەڵام لێرە هیچ شتێکی تێدا نییە بتوانین ڕەگەزەکەی بگۆڕی دەگەڕێینەوە دووبارە هەر دەڕۆینە ناو Bitmoji ەکە لێرە لە خوارنسە unlike my Bitmoji ئەویان هەڵدەبژێن Bitmoji ەکەمان دەسڕێتەوە ئێستا دەڵێ Bitmoji ێکی بە ئارەزووی خۆت هەڵبژێرە دووبارە دروستی دەکەینەوە ئێستا دەتوانی Bitmoji ڕەگەزەکەی بگۆڕی بۆ نمونە ئێستا ئەگە بمەوێ ئەوەی دابنێم هەڵی دەبژێری و ئیتر دروستی دەکەی ئەوەی کە خۆت دەتەوێت هیوادارم سوودتان لە فێرکارەکە بینیبیت و زۆر سپاس کە بینەر بوون خواتان لەگەڵ.